لێرە فەرمی قد شغفها حبا. ئینجا ژنان ئەڵێن ئینا لنراها فی ضلال مبین، ئێمە هەر هەموومان، جملەکەش ئیسمیە تەئکیدە بە ئینا، هەموومان بینەری ئەم حاڵەتەین. ئینا هەموومان ئەم ئافرەتانە. ئینجا عەرەب ئەڵێ وەیل لمن کەفەرە نەمرود، قوڕ بەسەر ئەو کەسەی کە نەمرود بە کافر ئێزانێ. نەمرود خۆی کافرە، ئێ نەمرود یەکێ بە کافر بزانێ بێ ئەو کەسە چەند کافر بێ. ئەگەر ژنان نەفرین لەم ژنە بکەن، ڕەفتاری ئەم ژنیان بە دڵ نەبێ، فەزحی بکەن، ئەبێ ئەم ئیشە بەلای پیاوانیشەوە چەند گەورە بێ کە ناموس. ئەمە بە کۆمەڵ ئەڵێن. جا تەبعەن پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سلام حەدیسەیە فەرمێ ژنان یەکتری سەرەخەن، بەرگری لە یەکتری ئەکەن، پشتی یەکتری ئەگرن. تۆ گەر بڕیتەوە لە ماڵەوە بڵێ وەڵا لە فەیسبوک ڕەسمێکیان داناوە کابرایەک زۆر لە ژنەکەیەتە، نازانێ خەڵکی کوێ، جارێ نازانێ ئاسیاییە، ڤێتنامیە، ئەوروپیە، ئەفریقیەی کوێ، وەڵا داناوە و بە قژ ڕایەکێشە، یاخوا دەستی بشکێ، جا بۆ ڕای بۆ لێیەتە بۆ ئێڵن وەڵا ئەو ژنەش دارێکی کێشاوە بە مێردەکەیە، ئەڵێ ئای دەستی خۆش بێ، بەخوا ئیشێکی چاکی کرد، جارە ناشزانێ قەزیەکە چیە. ژنان بە گشتی یەکتری سەرەخەن، ئێ ئەم ژنانە لێرە ژنی ڕەئیسەکەی خۆیانە فەزحی ئەکەن، ئەڵێن ئینا لەنەراها، لامەکەش لامی تەوکید و قەسەم، بە دەستە جەمعی ئەڵێن نەراها. نەرا ڕوئیەی فیزیکیە کە ئەیبینین لە گومڕاییایە، ڕوئیەی عەقڵی و هزریشە، هی هۆشیشە، بەخوا ئێمە وا تێئەگەین وا تەسەورەکەین ئەمە لە گومڕاییەکی ئاشکرایە. فی ضلال، فی حەرفی جەڕە، یەعنی لە ناویایەتی، وەکو ئەڵێم القلم فی یدی، فی ضلال یەعنی نقوم بووە لەناو ئەم گومڕاییە، گومڕاییەکەش چییە؟ مبین، هی ئەوە نییە خەڵک لێی تێک بچێ بڵێ بابە گومڕایی نییە، مەجالی ئیجتیهادی تیا نەماوە، مەجالی ئەوەی تیا نەماوە بڵێ وا نییە.